چۆن باش کورایزان و خۆشەویستان بەخێربێنەوە بۆ هەفتەیەکی تر لە هەواڵەکان با دەست پێکەین هەندێک هەواڵمان لایە و بزانین چین. تەواو تریلەری مافیامان بینی ئەمجارە بە کاملی مافیا 1 و 2 و 3 دفنتف ئیدیشنیان دەرئەچێت. ئەگەر بێت و لە ئێستەوە داوای بکەی ئەتوانی یاری مافیای 2 و 3 بکەی ڕاستەوخۆ و مافیا 1 کە بە کاملی دروسیان کردوتەوانێ ئەوەیان 28-8 دەرئەچێت. با چاوەڕوانی وین بزانین گۆڕانکاریەکان کە کردوانە تیایە چۆنە. خەڵکی زۆر حەزیان دەستوەری یاری مافیا 1 بوو، ئێستا بە گرافیکی مافیای 3 کە خەڵک ئەوە بەدڵی نەبوو هەموومان چاوەڕوانین بزانین ئەم مافیاش ئەبێتە مافیایەکی سەرکەوتوو بۆ یەتوانن لە ئێستاوانێ داوای بکەن و 28-8 مافیا 1 دفنتف ئدیشن ئەتوانن بێتە ناو لایبرەریەکانتانەوانی و دەستکەن بە یاری پێکردن. خۆمان زۆر چاوەڕوانین چونکە ستۆری یاری مافیا 1 یەکێک بوو لە خۆشترین ستۆریەکان بۆ سەردەمی خۆی کە دروست کرابوو بە تەئشیر. بەڵام لەم سەردەمە تازەیە بزانین بە گرافیکی تازەوانی هیچی پێماوە. چەند هەفتەیەکە باسی مۆزوعی هاکردن ئەکەین لە یاری کۆڵ ئۆف دیوتی وارزۆنە و ئەخیرن وا دیارە تەواو حەلەکەیان دۆزیەوانێ. حەلەکەشی ئەوەیە هەر ئەکاونتێک کە تازە دروست ئەکرێ ئەکاونتی بلیزرد، ئەو ئەکاونتە پێویستە بە ڕقەمێکەوە بلکێندرێت و لە ڕێ ڕقەمەکەوانی ئەکاونتەکە ڤێریفای بکرێ. ئەگەر بێت وانەکەی ڕێو پێ نایات یاری وارزۆن دابەزێنیت و یاری پێ بکەیت. ئەمە ژوا لەوانە ئەکات کە خەریکی هاکردن لە ماڵەوانێ هەستنە سەر پێ بچنە ناو بازاڕ ڕقەمێکی تازە بکڕن. لە زۆربەی زۆری وڵاتەکان داوای ئایدی و لێیەکەن، تەسکەرە و لێیەکەن کە ئەلکێ بە ڕقەمەکەوانێ لەوانێت تووشی مشکیلە بکە. بۆیە ڕێژەیەکی زۆری ئەم گەیمرانی کە خەریکی هاکن تاقەتی ئەو سەرێشەیەیان نییە. بەم ڕێگایەش ئەتوانین بڵێین کە حەلێکی زۆر باشیان دۆزی وەتەوانێت بۆ ئەوانەی کە خەریکی هاکردن لە کۆڵ ئۆف دیوتی مۆدرن وارفێری وارزۆنە. لەگەڵ ئەوەشا ئەو کۆمپانیانەی کە خەریکی هاک دروستکردنن بۆ یاری مۆدرن وارفێر خەریکە واز لەو ئیشە هێنن، چونکە ئەبدەیتی زۆری بۆیەت هەموو ئەبدەیت هەبێت تازەی گەنەوانێ. بۆیە هیوادارم کە لە کۆتاییە مۆزوعی هاکردن کەم کرابێتەوە، چونکە مۆزوعی هاکردن مۆزوعێک نییە کە بڵێ بەتەواوەتی لە هیچ شوێنێک لە هیچ بەرنامەیە لە هیچ کۆمپانیایە نامێنێت. دایم چانسی ئەوە هەیە تاکە ڕێگا بۆ بەرەنگاربوونەوەی هاکردن ئەوەیە کە کەمی بکەیتەوانێ. The Last of Acid بۆ ئەوانەی کە جەماعەتی کۆلێکتەرن ئەتوانن ئێستا پلەی چوارێکی پرۆ بکڕن کە لیمیتد ئیدیشنە. بە هاوشێوەی Last of Acid پلەیستیشنەکەیان دروست کردووە، چەشتێکیان لەسەر هەڵکۆڵیوە، یارێکەشی لەگەڵایە. ئەمە ئەخیر چانسە بۆ ئەوانەی کە پلەی چواریان نەکڕیوە بتوانن ئەم پلەیستیشنە بکڕن. بە تەئشیر کە پلەی پێنجش دەرەچێت چاوەڕوان بن کە لیمیتد ئیدیشنێکی بۆ دروست کەن. ئەمە وەکو چۆن ئەڵێ ئەخیر جارە بیانێ پارە بە ئەوانەی پلەیستیشن ئەکڕن پەیا بکەن لەم جیلەیە. بۆ جیلی دادوتریش دڵنیا بنەوانێ کە بە شێوازێکی تر Last of Acid لەگەڵ پلەی پێنجا پێمانەکڕن با پێکۆ چاوەڕوانی بین. شێوازێکی زۆر جوانی هەیە، ئەگەر کۆلێکتەری تو پارە و لێزیایە ئەتوانی ئەم پلەی چوارە پرۆی لیمیتد ئیدیشنە بکڕی، کە پێم وابێت یەکێکە لە کۆتا ئەو لیمیتد ئیدیشنانی کە بۆ پلەی چوار دەرەچێت لەم ساڵە. یاری Assassin's Creed Valhalla CFPS تەنها طبعاً معنا او كونسلانا قدرتو كلا جيلي استيان اكس بوكس ونو بلاي تشوار بو جيلي داتو جاري باسيان نكردو احتمال لجيلي داتو ابيكن بشاز دي اف بي اس. بلام بهوي غوري ياري كو جواني جرافيكا كا تنها بسي اف بي اس ايشا قال سر ام جيلا. طبعا ام ياري كا دروس كراوا وكو ياري دروس كراوا كلا سر جيلي داتو تريش ايش بكات. بويا ئەو تەکتیکەی کە کۆمپانیەکان بەکاری ئەهێنن لەم حاڵەتانەیە ئەوەیە کە یارەکە بۆ ئەم جیلە و جیلی دوای خۆشی دروست ئەکات. بەڵام چەند شتێک ئەهێڵێتەوانێ کە تەنها لەسەر جیلە تازەکە ئیشەکەن. بۆ ئەوەی ئەوانەی کە ناتوان چاوەڕ ڕێ بکەن لەسەر جیلی یەکەم ئەو یاریە بکڕن، پارێکی باشی بێ پێیاکەن و چەنە هاشتی تریشی بۆ زیاکەن بۆ جیلی دوای ئەو، بۆ ئەوەی دووبارە یارەکە و پێ بفرۆشتنەوانی و بەهۆی ئەوانەی کۆنسڵێکی زیاتر بفرۆشتێت. و یەکێک لەو شتانەشی کە Assassin's Creed تازەکە Valhalla ئەداتێ لەسەر جیلی داهاتووتر بە پێی تەقەقوعاتی خۆم ئەوەیە کە لەسەر ئەو جیلە بیکەن بە 60 FPS. تریلەرێکی تازە یاری مان ئیتەر دەرچوو. مان ئیتەر تۆ لە ویایە ئەبی بە قرش و ئینسانەکان ئەخۆیت بۆ ئەوانەی ڕقیان لە ئینسانیەتە ئیسفادە لەم یاریە ئەکەن. 22-5 بەردەست ئەبێ ئەم یاریە. بۆیە ئەگەر هەستان لەوەیە کە دژی ئینسانیەت شەڕکەن ببن بێشە لە وەحشە دەریاییەکان، ئەتوانن ببن بە قرشێکی زۆر مهم کە لەسەری ئینسان لێبکەنەوانێ و خەریکی ئینسان خواردن بێت. سۆنی پێمان ئەڵێ کە بەم زوانە لاین ئەپی ئەو یاریانەتان پشان ئێم کە لەگەڵ پلەی پێنجا دەرئەچێت. هەر جارێ کۆنسڵێک دەرئەچێ مەجموعەیە یاری هەن یاری بەناوبانگن، پێیان ئەڵێن لاین ئەپ. ئەو یاریانەی کە لەگەڵ دەرچوونی پلەیستیشنەکە یان لەگەڵ دەرچوونی کۆنسڵی تازەیە، ئەم یاریانەش ئەتوانی بکڕیت ڕاستەوخۆ. نەک ئەوەی بڵێ کۆنسڵی PS5م دەرکرد دوای دوو سێ مانگی تر ئەنجا فڵانە یاری دەرەکەم. بۆیە لە ئێستا چاوەڕوانی ئەوەین کە بزانین
پلیسیشن او یاریانەی کە وەکو لاینەپ دایناوە پێیان دەڵێن کۆنسڵ سێلەر ئەوانەی کە کۆنسڵەکەی پێ ئەفرۆشن بەهۆ بەبوونی ئەم یاریانەوانێ بزانین چین ئیشەڵا هەفتەی داهاتوتر یان دوو هەفتەی تر بۆمان دەرەکەوێت و بزانین منافەسەی ئێکس بۆکس سیریس ئەکسی پێکرێت یان نا بەڵام ئەنریل ئەنجنی پێنجمان بینی ئەنجینێکی زۆر زۆر سەرکەوتووە ئەنریل ئەنجینی کۆمپانیای ئێپیکە ئەوانەی کە فۆرنایتیان دروست کردووە ئەنریل ئەنجینی پێنجیان پشان ناین هەموو ئەو گۆڕانکاریانەی کە کردووانەتیا و بۆ پلیستیشن پێنج بەتایبەتی کە بەخۆی SSD زۆر خێراکەی ئەوانێ پێمان ئەڵێت چۆن ئیش ئەکەن ئەگەر سەی تریلەرەکە بکەین ئەوە ئەبینین کە دیتێڵی زۆر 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 زۆریان بۆ زیار کردووە بقارنەتەن بە جیلە کۆنەکە ئەمەش بەهۆی چەند تەکنەلۆجیایەک کە بەکاریان هێناوە کە ڕێیان پێ ئەم هەموو سێگۆشە زۆرانە پێکۆ ئیش بکەن و وایان لێ بکەن کە پرۆسێسەر و کاتی شاشەکە بە ئاسانی بتوانێت پرۆسێسیان بکات و لەگەڵ ئەوەشا لەناو ئەو گەیم پلەی کە پشانیان ناین لە ئەنریل ئەنجینی پێنجا بۆمان دەرەکەوێت کە لۆدینی هیچ تیا نەبوو لە یاریە هەرچەندە گۆڕانکاری لە شوێنەکانە زۆر ڕوویە بۆیە هەمومان چاوەڕوانین شتی زۆریان زیاد کردو ئەنریل ئەنجینی پێنج چەگە لە ئینجنە هەر سەرکەوتەکانی کاری پێ دروست ئەکرێ شێوازی لایتینگ و شتیان زۆر زۆر بەهێز کردووە بۆیە لە ئێستەوە من چاوەڕوانی ئەوە بزانم ئەم ئینجنە تازەیە چ جۆرە یاریەکی پێ دروست ئەکرێ لە مستەقبەلا و بابزانین چی هەژدە دەقەمان بینی لە یاری گۆست ئۆف سوشیمای کە خەڵکی بە ئەساسنسکریدی یابانی ناوی ئەنێ ئەگەر سەیری گەیم پلەی یاریەکە بکەین لە ڕووی گرافیکەوانێ هەستەکەم وەکو ئەو گەیم پلەی کە لە ئیتریا پشانیان ناین وەختی خۆی وەکو ئەوە نییە تۆزە داونگرید بووە ئەمەش بۆیەوە ئاکەن بۆی هەمان شێوەی ئوبیسۆفتیان بەسەر نەیەت کە دوای گلێکی زۆریان لێ بکرێت بەڵام لە ڕووی گەیم پلەیەوانێ هەست ئەکرێت کە هیچێک لە خۆشترین گەیم پلەیەکانی هەیە طبعا هەتا خۆم نەیکەم ئەوە تەشی نیم لەسەری بەڵام خەڵک زۆر زۆر لە گەیم پلەیەکەی ڕازین ئەتوانی خۆ بکەی بەناوە هەمیان کوژی ئەتوانی بەبێ دەنگی بڕۆیت و ئیشەکی خۆ ئەنجام بیت و بچیتە دەرەوانێ بۆیە ببە بە سامۆڕای لە گۆست ئۆف سوشیمایە وەکو ئەساسنسکرید لە یابانە ئاسۆڕێیتەوە ماپێکی گەورەی هەیە بەداخەوانێ بەس بۆ پلەیستیشن دەرئەچێت جەماعەتی ئێکس بۆکس و کۆمپیوتەر جارێ ناتوانن بیکەن بۆیە ئەگەر پلەیستیشنێ هەیە ئەوە ئەتوانی ئەم یاریە بکەی یاخود چاوەڕێ بکەی کە باشتری بکەن بۆ پلەیستیشن پێنج و دەوێت زیاتر ئیسفادەی لێ بکەی هەتا ئەسەوە گوتم خەڵک زۆر زۆر لێ ڕازیە ئێوەش پێمان بڵێن کە ئایا ئەم 18 دەقەیە یاری گۆست ئۆف سوشیمایتان بەدڵ بوو یاخود نا و ئەخیرەن جیلی دە لە پرۆسێسەرەکانی ئینتێڵ توانیمان ببینین خەڵکی ڕیڤیان لەسەر کرد بەڵام بەداخەوانێ زۆربەی زۆری ئەوانەی کە ڕیڤیو بۆ پرۆسێسەر ئەکەن ئەڵێن ئەم جیلە جیلێکی زیایە هێشتاکە لەگەڵ AMD پێی ناکرێ ئەویش بەبوونی ئەوەی کە AMD نرخیان زۆر زۆر باشە ئەگەر بێت و ئێستا باشترین پرۆسێسەرت بوێ بۆ یاری ئەلکترۆنیەکان هەر ئەبێ ئەم جیلە هەڵبژێریت و ئینتێڵ باشترینە بۆ یاری ئەلکترۆنیەکان بەڵام زۆربەی زۆری خەڵک یاری ئەکا چەنە هاشتی تریش ئەکا بۆیە ئەو بڕەپارە زۆرە نایەت بە پرۆسێسەرێکی ئینتێڵ بۆ ئەوەی چەند FPS-ێکی زۆرتری هەبێت ئەچێ پرۆسێسەرێکی AMD ڕێ کە کۆری زۆرترێکە و بە سیعرێکی کەمتریشە و ئەتوانی لە ناو سیستەمێکا بەکاری بێنی کە بۆ جیلی دادوتر ئیسفادی زیاتر لێ ئەکەیت و هەروەها ئەم جیلە تازەیە سپۆرتی PCIe 4ش ناکات کە ئەمەش بەداخەوە بۆ ئینتێڵ بە حساب لە پرۆسێسەری دوای ئەمەوانێت سپۆرتی ئەکەن بۆیە ئایزان خۆشەویستان ئەگەر چاوەڕوانی جیلی دەی ئینتێڵ بوون ئەوە بزانن تەنها لە کاتێکا ئیسفادەی لێ ەکەی کە تەنها ئیشەکەی تۆ یاریکردن بێت ئەگەر بێت و بە تەمای بەرنامۆشتی تری ئەوە AMD هەڵبژێری ئیسفادی زیاتر لێ ەکەی بە بۆنەی خێرایی و کۆری زۆرتر و نرخەکەی ئەوانێ من وەکو خۆم ئەیکەم بە جیلی دەی ئینتێڵ چونکە ئەوەی بەلای منەوە زۆر زۆر زەرور بێ ستەیبڵتیە ئەوەیە کە تووشی مشکلە نەبم لە کاتی یاریە و زۆرترین FPS-م هەبێ بۆیە ئەگەر تەنها یاری ئەکەی ئینتێڵ هەڵبژێرە ئەگەر شتی تر ئەکەی AMD هەڵبژێرە ئەمەش هەواڵەکانی ئەم هەفتەیەمان بوو لەبیرتان نەچی هەفتەی دادوتر ئەگەڕێنە وڵاتان و کاری خۆش